Got one less of them. بایتان باش من ربین یارم حدم بیرمت یا وکارانم برگو بابتکانی برنامه امرو تان پیش کرده کین امرو تایبت دبید با رزلینان لا روحی هاوکارمان هنا رسول امنیری چالاکی کانالی گلی کردستان و کردستانی نوی لا سنوری راپارین لا رانیا لا پشدر لا قلازه رزلینان به لا کارو چالاکیکانی هنا رزلینان دبید لپامنیری شی روحسوکی کانالی گلی کردستان رزلینان دبید لا جانی هاوکارمان لا روحی هاوکاری لو کارانی که لماوی رابردو دا باو پری لخو بردهی باو پری کاری جانی هاوکاری و باو پری هاوکاری کاری کردو لکنالی گلی کردستان ببی جوی دانا هیچ خیرانیک ببی جوی دانا هیچ بارو ظروفیک حالی یاو دنگی سجمرانی کانو خلکانی خلکی نوچه راپرین بید بو ام بیانی بیانی که تایبت الهی همومان بداخل لکنالی گلی کردستان ما برنامه ای که من تایبت کرده و به مال آوائی کردن لیچک لها و کار رسولو و چالاک کن من امرو چند ویزگه که جانی که که هنر دخینا رو برکت امه تاو که سبینری بوین لای همو لایک او بیندراو لرانیا چلا لوشنانی که کاری تیا کردو همو شایتی با کارو چالاکی و دلسوزیکانی که که هنری آو روحی شاد بید امسال لبیانی پی من خوش بولی را کرد سپان پی کرد هر یک لاو کاران محمد کریم و داستان حمد من لگل راسیم حمد من لگل آبی که هاو کاران من پیام نیرن لکنالی گلی کردستان و یکی بون لو کسانی که لنزی که و کنتاکتین لگل که که اونر هبو و دواتریش چند کسی که دی که لبواری را گیندن لبواری جانی کمالایتی لبواری چالش یکانی که که اونر وردگرین سرطا پیم خوش الله دومیوانی لیر و دست پیب کین مام سامر بینید باش چی تن هی با کچی که که اونر و کارو چالش یکانی پیام نیره که تا چند پیوز بو با کارکی چند لکارکانی از سرکوتو بو بله جاری کتر سرخوشی خوامان دگه این که سوکاری خانواده که کسته که گوره هم به طبعت لو تو خیلی که خلق چایی لسر و یک کسی منی بیلاوینه تو به طبعت با خیزار هنر لوانه بو که با خیزان و مالی خوی پیموه پایی و کولکی که زور به اسم اصلا نگه نمه آب خوشت با کاری جانی روشانشی که میدیا با پیشه سرکی و لو سنوره کاری کرده با گلی کوسانیش یعنی براسی قصایی که گوره که تسری بوله موده تا به امنی ری که هاوشی وی هنر بدوزه تو یعنی لچن روی که و لدزانی کسی که ماما خزاره بید لدزانی کسی با آسانی شوینی پر نابه تو مهما او کسا هر پلو پای و پوست یکو شوینی گوید شکو مهره که هر کسی کتای باید مندی قصایی خوید هنر لوانه بکه قصایی که زیادتر بوله هنده کسی تر بود چی لبر او اما که ما مصاحبه نرم ما مصاحبه ربین لذور دو خا بنان سکیل قل قلی کردستان هی نامان هنر لوان ابو به همون محنة کانی قلی کردستان میگه کتی راضی بله بنای اوی پیام و گین کم خالقی او سنورا میگه کتی دان ابو روزک او بیانوشی نبود که بلد او خود باست کرد نان سکیه یا من بود جم نیه یا پدایسیه کم نیه همیشه آماده بود کاری خود جبه جه کرد اول برنامه کنن یعنی امله حوالین حوال بشتی روزانه یعنی راپورت و حوال و بدادا چون بسر کنوی کسایت یکان و چلی شهیدان و برنامه با شهید یعنی چند کاری که جاواز جاوازی لباری میدیا کردو هموی لبر انجامی جهد و من دبونی خوی بود یعنی بانو منه کسی که تحریر کن یعنی محرره یا قبولین حوال ساز ایشکی دیاری کراو لا ویزگی که اولا شوی نکا 8 ساعت باشه کسی که تر هیا پیام نیره پیام نیره کانی در اوی شد من لوانن که همون یک من پیه کردون برنامه من پیه کردون و خود باغذانی دیدار من پیه کردون راپورتی همون سکتر جوازه کانی هم کردون یعنی قرصایی که زوری هم نسر شان باید لبران بریشان او مافی که پیویز بود بدریتی نبو ایش به دوخی بگوی دوخ داره کنو بایا دروس کرنی امجور کسانه که راضی به با همو آستنگکانی میدیاکی دامزراوکی که قرصه بایا براسی اما همون جارک اوالی
امام روحي عزيزاني تريش من بيني وكلا قال ما بون لوزك كان يجيان بزيان يشتوي موكو فرن اول اما شمن دفرا لهند شو خلص لك لهند شو نوزي بدا خو كاكنا ليره بزي يشتي ومدكين تمني دريش بو منا لكي بي او كسوكاري اسوده بن ارام بن براسي هر اون ما سربي روحي شاده داسيت بابتك زور كسلن كسكان لدواي مردنيان يعني خلق زياتر كرين جي بي اي ان وخلق زياتر باسي اكن بلام هنر هميشه كي گولو پيام نيراني ام هميشه لنيوان خوما نه هر باس فان كردو چلي كي پيام نيران به چله حوال به چله و برنامه كان به كميشه اماجه با اكتيفيو چالاكي ام كرود سوزي ام كرود درا ولا همو بارودو خكان لا چي هاتو ته ايرا پيام نيره كان باس كراو يكي كلا پيام نيره توپا كان لپيشوتري شا امش رو به رو به خو گوتراوا بابتك ایوا لیکی پیام دیدن همو پروژه ام کانتاکت لگالی هبو بابت یک هبو بو نمونه پروژه ودبیتی من ناتو ام او کار بکم یعنی گرفتم هي اشتی کی واه مله برنامه کان لوانه بوکو اسای کی سحری هنر منزو جاب کار هنا و اگر زور شون گرفتانه بو نمان توانی به بابت یک پر بکی نو راسه کو تلفون ما بو نر کدوتی به خم با من او داغل ابم او من او بابت بو جاب جاکم لا یکی پیام دیران لولا باشی حوالش به من شیو بو بله سلام تنه به بانی تن باش دیارا سرخوشی خو من عراسته ابن مالای کاکا هنر کسوکاری خزانکی او کسانکی که نزیکیتیان هبو با عراسته کنالی گلی کردستانکی براستی ربین وکو خود باسد لیو کر کسایتی هنر یه شیبولو روشنامه نوسانی که همو که توانی ویتی دنگ و صدایی که کاریگری هبه لیو کنالکانی راګاندنه به تایبد له کانالکان یو شتین اجتماعي کوردستان امن بنمونه بو د جرمو کاتانی کې ما لیکي پیامیرانی ګری کوردستان یا خود له حوالی کانال آسمانی ګری کوردستان بابت کی دیاري کراو هبول سنوري کارکاني هنر اوندم ام پیویز بو سری کانالی ګری کوردستان په امزانین هنر چی مان په لپی سیمان به هیڅ میډیا کی تر نه بو چالاکی هنر پیوند فراوانکانی هنر و پر زانیاری و چری زانیارکانی هنر وای کردو که اما بتوانین و طاواتی پرش بو پیامیری خو من بستین لو سنورد ترانت وای کردو اتوانین بلین همو میدیاکانی تری یشت یعنی تنانت نه کنالی گری کردوستان هر لمیدیای خوین را و هر لمیدیای الکترونی و هر لرادیو کانو بتوانن لرومال فراوانکان پرش بزانیارکانی هنر رسول ببستن و کاتانی که بابتی که دیاری کرو لسنورکی خوی دهات آره و زور چالاکانه اتوانم بولم یه چی بوله کمین پهم نرکان رومالی اکر رومالی که باشی اکر و دیتوانی بابت تکد لحالت که و بوب جزت و حالت که ترو زنری که تازد بداده هر بویا کاکفنر رسول لنیو یکی پهم نران یا خود لنیو حوالی کنالی آسمانی گلی کردستانه لروی پیدانی زنیارکان لروی خیرهی زنیارکان دتوانیم بولین از تیری که زور دیاری بوارکه بو و پیامیری که زور زور چالاک بو که رنگ درست کردن و جاره که تر استن به رنگ اما بتوانین حول بدین همو من چاو لازایتی و چاو نترسی و بیوری کاکا هنر بکین همو کات کاکا هنر شوینی شانازی و با یکی پیامیرانی کانالی آسمانی گلی کردستان و توانی ویتی با چالاکانی خوی ببید بو هنری که استا باسی اکرید ببید بو هنری که بابلین دوای کوچکی او دن دانه گوری دروس کرد که وکو خوما بینیم استان خوش به و سپاس اما چند روی که دیگه جیانی که اکو نرخی نرو سپاس بو ایوه که لگل ما نبون چند دیوی که دیگه من هیه چند دیوی که دیگه من هیه قصه لسر جیان و کار و چالاشکانی که اکو نردکین هاوکاران من چند بابتی که آمده کردو لسر چند دیوی که جیانی و نر یک کلو بابتانه که آمده کراو هاوکار من آوار علی لا رانی او بابتی که با آمده کردوین لسر ساتی کوچی کاکا هنر و شوینی کوچکی و بینری او بابت بین اصلاتان لبید ارشار رانیه یا نو بازاری رانیه یا همه بزنم خوکاری گیان لدزدانی بنا رسولی پیامیر چون بو و چون لکاتی رومال کردن دا گیانی لدزدان لکاتی رومالی خوشاندانگانی دوانزه ایمان یواری دوانزه ایمان لشار رانیه لیره هنر رسول لم شقامه لکاتی ارکی خوی در رومال کردنی خوی در لیره جلدالی ده ده لم شونه ده و لهمان کاتا ده گینره تنه خوشخانه و بپی بلین او زانیارانی که لبردست کنالی گلی گروسان دهن که نزگی چلوپی انزاقه هیچ زیش که گلنی و نخوشخانه که دانه با
کاک مصطفی که کلا هاوره نزیک کانی کاک هنر کاک مصطفی سلاوت لبر او رو داو چون روی دایان جرنا و کات چیه بومان باز کرد یارا هنر رو بخوی لبر وی که وکو روزنامه نویسی پروفشنال هم کاتی ویستی هر حدسی ل ام سنور ده هبی بتای بته براسی دستی بر آبگات و چنی می دی کم تازور هم او رو داوانه بکاتا حوالو بکاتا کرسی حوالو به بینران برازگویانه بگینه دیار ام روشش اوکده زنین که خوبشندن ها بوا نارزایی ها بوا جوری لپشه ویجل نو بازار رو آوانه دروز بوا نری جوکو همو پیام نرکانی تر رو همو میدیکا رکانی تر لسنورکا ویستوی تی که رو داو که وک خوی بس شوی که زیندو بگوازه توا دیار لکاتی رومال کردن دا بداخه و ام برزا یعنی حالتی که هبو هنر کاتی که دتون او ایشکه و هیچ هستی به من دو بود ندکر براستی ام کرا لبیانی و که ام جمال جوالا هبو آنا پیشتریش چندین حوالی تیری کردو جورگ لحلاکتی و من دو بود مشکتی پیو دیار بو ام روشش لبرای روشی نه آسایی بو ایدی لیره لحاتون و چون و روشتون و آنا جورگ لمن دو بود لجستی ده هستی پیکرا و کاتی که رسیت املا و دوتر دگرته اکو حالا منطقه خریدی رو مال کردن به پش مایا ویستیویتی آلی رو یعنی راست خویک کات و هزه کم که ویستیویتی راست خویک کات آوانا دیار لکات دار لبروی که هناسه تنجی رو تی دکات آوانا لیر اکو جنابت فرمون جلت لیه دات آوانا آلی رو بس صبرت لوح شونی که ساملی و استاین دکه به ارزه و دوتر یار اوکاتا جانی نسبر و یعنی با لگال الله هاور کان جان جن راه خوش خانه و هول درا و که اگر بکرد فیس ایدی شو بکرد جانی مردن رزگار بکرد آن دیکرا ولی و کباز ذکر هنا سید هبوا و ما وای کی زور لی با بنازی ما و تو دکتر چیلی نبود که سر سری چی پیوستی بکاتو آنها وی براسی یعنی هنر پیم وای زورترین او هوکارانی که بو هوی عمر داو او یک هنر بو خوی براستی زور عشقی کاره که ایو چاو کمی خود یکی دیگه ما مسا خوشمن دگر حالا نکه به حواره که نزیشی که هنر بوی هنر روانین یا او بو گنجتی بو برادراتی بو یک او بون تنو بود بله بدخوا که هنر رفیق یک بو بزور یک بیریا کردوا که دگمن بو او زور بیر کرنوانه لنا و رفاقت داها بید هنر لذیاتی امامانان بیری کرده و لذیاتی امامانان خمی اخوار کاتک دل عادزیک مال لگل یکتری علی رؤیا خوی اهاد للای من دوخت سی کر لبری او بی او رفیق کیتر ما جای لبی دلی منی آشت کرده و برام بری او به همان شی ول لگل اوج هوای کر هر دوک ما بگین او بیکو حتی 20 دقیقه بر لوی کبیت بو امر ما لا ام خوب شاندانه دروز بی للای اما بولا ملبند دور حاوره ما لنا و ملبند لیکتر عاجز بود نزیکی مانگه بود دو مانگه گبو زور ما بستی بو آشتیان که تاو او بو که کالی نده تاو که زورش پیان گود که امرو او روژی اوانیه لی گره باش شما بو یک شما بو هفته ده تو بتین نامه امرو آج ببنو او بو هر دو چی هنانو دوائی وی بو خوی چن قصه چی کردو هر دو چی آش کرنو یعنی نمونه چی زور ابرازی جوان بو هنر براستی بداخو لدستمو من رویشت او بو دواتر خو حافظ زیلی کردین وقتی ارکم بو دروس بو ابی بسم رومال بکم لگل میدیا کارانی تر رومال یم خو پشاندانان بکم که بداخو دوائی چند دقیقه حوالی جان لدستان یا بریندار بونی من پیگش دواتر کسوین بو تواری بداخو لیو ببی پزیشک مال آوائی لیا کردین و هیچ حکاری چی چار سر نبو که لیو چار سری بکن اگر نه سنزارک هناسی بو هاتوا دلی بو به اشکوتوا بداخوا جانی سپرد و پیشتریش باسم کرد ایره شوینی گیان لدزانی هنر راست هنر گیانی لدزا کوچی دوائی که بجه یشتیم بلا دو اجاره و یکا کارو روژو برنامکانی او لکنالی گلی کردستان و برنامه جوانکانی و راست خوکانی لنیو کنالی گلی کردستان دا بو همیشا بزین دویتی دمینه تاو اوی گرنگا نانا پیوندی دارکانی هم شاره و شاری رانیا در وازی راپرین اوی که گرنگ بو برابری تندرستی سلیمان تندرستی رانی بلین قایم قامی هم شارا سرپرشتاری اداری در وازی راپرین اخو دوری راپرین که بو چی پزیشک لوی نبو اما مرون کریتا و چونتی او روداوش بو رای گشتی و بتایبت بو میدیا کارم خیلتا رو که بو چی پزیشک لنیو
نخوشخانه کدا نه بو که کاری کی مروف دوستانه اگر من گرتنی شابه خوب شاندانی شابه بلام داجر ده بیت جانی مروف لهموش دیگه گرنگ تر بیت چنوزگی که دیگه جانی هنر بگمان دخین رو ولی مراسمی کوچ کردن که تاگ و خاک سپار نکی و چن بابتی که دیگه و کاریگری هنر اوی که اصا و رکانی باسیان کرد میوانه که من بخوایم قصد دکن لسر کاریگری هنر و رولی هنر لناوچه راپرین ولی نیو روزنامه‌گری کردی و به طبیعتی راگرد نکنی ایشت اجتماعی کردستان بام سامر اگر لم تواره ما نشته کد ما به تو بیلید بله برلوی اما مالاوی لطب کن تو برنامه که تاوکی ما باز لواکین زور جار جناب لسر شاشه بلام لپش جناب تو کمال کسی زور جار لیوانه کان دل سپاسی هاو کارانی پیش سیدیو دکن بلام او کسی که لدره واشه به همان شیو مندو بانو بانو مکا کنر اگر یعنی او جهد بدنی زور صرف نکرده یعنی در روبروی او حالت نابو یعنی بانو منکاته پیامنیرک آمده کارک پشکش کارک جهدی که زور ما مصرفین یعنی هندی جار امالی تا پیس من قایم بوله گل ایشه که راحتوی یعنی بو سرما بو گرما بو ایشی نخوش ایشی خوش جمعنه و بو کاتی زور اما همان او پیشه که کریکارک اندازیارک ماموسایک بهمان لانه لو ساعتی که دیاری کرده به بکاری شد لو زیادتر کارته کاره که اسم هنر من او روزه شایدیم یعنی قسم لگل او دورو برای کردو جگل اوی او روزه یعنی بون هنر کاری کردو هل سر بله بیانی که تا او کاتی کوچی او لکاره بو یعنی اما جوده کی یعنی بون هنر بان یعنی رم بو ایشک ماموسات و اما مزارگلین ایشک راس پیر رای ایشک اکی نسیم بون هنر ساعت هشتونی بوده یان دب و دوانس بالام جاری وای چه تا ساعت پنجی اواره حاوی اواره بو ایشکی تو مروفش تو نیکی دیاری کرایه، بته بدله هند حالتا که دیت و رپورتی که لانه دوای اول لایفه که ته به دوای اول لانه ایشی که تریش بته برد. دوایی تو استوی دل رزاری که یعنی ل مونتاج و همو معنی بجودی که زور بایم من واعلم یعنی پیوسته بریز و یعنی بریز و ل لندول رو روی اویک پامکه یعنی خوی لبر انجامی او مندوبونتی بگا شتی راست و روان با ما مصانی تو کاتک او جهود بدنی زوره اکی او جهود فکری اکی او پیامی که گینی و بگا ببینر که پیامی که راست و روان و روم بی و خون لکه ده چایی بینر اما زور گرینگه دومیش پیام او مؤسسه کش خوی دامز راوکن لو جهود بدنی و فکری کادری تی بگا لا روزنامه نوسکه و بگرد تعنی بونو من لپریزگه که و تا اگه تا بسم مدیر لبروی تا همو امانه به که و مسیجی که جوانی اعلامی بین تا اوی شانازی به بودا هاتو من چکن با کالو کچی نخیط لائی نسی داخل سواز بطور دستیار تو چیت ماول کتایا من دوباره سرخوشی لکنال آسمانی گلی کردستان ها و رکانی برمالکی اکمو یعنی من روین امیوید باسی او بکم که زور جار باز لواکره هند جار ارکی پیام نرانی کانالکانی حزبی رنگ آسان تر به براسی من لیره و هر با کارو چالا شکانی کاکا هنر به هنده خلقالم رنگ هم قصه وانه به براسی کاکا هنر نمونه دیان میدیاکاری چیتی نشتیمانی کردستان بو که لقوناخ جایوزکان توانیویتی به باشترین شوا ارکو کارو چالا شکانی سنورکی خوی بگوازیتا و توانیویتی به مندوبونی خوی اوی که هبید ناوی که گوره بخوی تو مارب که هر بویا لو روانگه و ایم و کمیدیاکارانی حزبی یا خود و که هاورکانی هنر به مافی خومانی دزانیم حزبکه من بتایبت لدوی کنگری شیطین اجتماعی کردستان و بتوانه آورا که باشتر لمیدیاکارکانی خوی باتو چون که اونده تبینی دکریت او میدیاکارانی کانالکانی تردا کردکن زورینی لکانالکانی میدیای شیطین اجتماعی کردستان و گوازراوناتو با او کانالانه هر بویا یچیتی نشتیمانی کردستانیش یعنی بیبری نیه لمیدیاکاری باش بوی پیویست گرنگی باشتر با جیانی روژانه با بجوی میدیاکارکانی خوی با یچیتی نشتیمانی کردستان تا بتوانه چون لرابردوها خزمتی که برچاوی هم با بابلین حریمی کردستان یا خود باری روژنامه نوسی کردوها لیره بدوها و بتوانن کاروانه که تر برشوی که باشتر پیامکانی خوی هم بخنه کرد بخش کوچ کردو کرکی گنج بوا ولکاتی ارکیشا کوچی دوایی کردو ارکی لعنه پیوندی داره کنه که با جدی آورک لجیانی خزانه کی و مندالی که پچوکی هی بیدن نه به چنی یکیتی چاوی چاو داخل از این دو دهاتوی منالکی و خزانه کی
بکمان. دستان خوش. کاتب پرسیاری لسر شانی. مکتبی اعلامی کردستان. مکتبی راجعانی شیتین اجتماعی کردستان و حالا لیرشو سپاس یعنی مکتبی راجعاندن و اوکسولانان اکنون که سردانی انجام دادند. کاتی هنانوی با پزیشکی دادواری با بنردنی فرسو بروز که براسی با دموچونه که باشه با لیرو قابلی اوی زور سپاسی تایبتی هم کن و هل لیروشو او رادگین یعنی پیوست یعنی که بدم بجوی مالو منداله که یوبن استان خوش به زور سپاس باری که لو کرم من مامسا عمر کریم و که کداسی محمد سواستانه که من برگی لگل مانه بوین هاو کرمان احمد اسماعیل بابتی که دیگه آماده کردوم لسر کوچی کاکه هنر رو به خاک سپردیم. به خاک سپردنی ترمی روزنامه نوس و پیام‌نی دیگری کردستان و میدیاکاری که یکیتی هنر رسوله. مراسمی مال آوای روزنامه‌نویس و نوسر و پیام‌نویس چالاکی دوباره راپرین لمالکی خوی رخره. باید ما قط لبیم ناشی و کلینکا بداخوا بکو تکو فرش کنز و کراگان میکاری کنز دم منطقه یعنی زور کم پی تکو شر و خالکی روزنامه‌نویسی بتوانای و کوکاکنل درسته بلم لی ماوشی زور کم و هم بارکانی کار کردن لهم لروشنامه کردستانی لبای نوسین هم لبواری راپورتی تلویزیونیه یعنی زور کس لبای میدیا که کار که تخصص لشونی که بلام براسیه که هنر همو لهم بارکانی روشنامه نوسیه کاری کرد و با ایمش بکو مکتبی را گندن و کوها و رکانی و هفالکانی کسی که زور نخوش بود چون که امیدی که زور من با که هنر هبو بداخوات و قدر و کوت و که دیوانه روزی جایی لوانا دو راپورتی که لسال لوان بو مبو دو راپورت دو کاری خوکو اندامانی لقیس لیمانی سندی که روزنامه نویسانی کردستان آرستی خومن سرتاو اگه اینشو که براسی اندامی ام بو دو کسکاری اینجا دفری راپرین براسی ام شاری رانی و دورو بری اتوانم بلم کسی که دلسوز روزنامه نویسی کارم کسی که لیهات ولی دزد. هنر سرباری وی که پیام نیار بود ولی من دامی انجام نیم مکتبی را گند نیست. یعنی لاستی که بالای پلی شهر زای روزنامه نویسی بود. دو، ام کرد چندین سال سرقالی کاری را گند نه. یعنی بو حالتی که آواهی بداخو کل پر بجیمانه خاله ل. کسری که آواهی آکاته کزانی من یک شما پیک و ساعتیک زیاد ل ساعتیک دانشتی. یعنی ام کرد حالتی که نه صافی و نخوشی ل. کل پر بجیم دیالا اندامی که سندیگای ام روزنامه نویسی یا کسی که بلی متولی هاتو نکر ایم او کو سندیگای نکر کنال که خوی بگل سرجم شارکه دفرکه ناوشکه بوی نگرانه بله. هنر خوشی کسانه تمنیشی کمی هبویان بلین گنج بو بلام توانی بوی لبواری راگاندن بلا هر سی بوار لباری نوسی لبواری پهامنیریا و لبواری نوسی لرزمه کردستان نوستونی که هبوا جدسی دیار بو. هنر لپهامنیریا کشی لهمو آنوساتک دا لهمو کاتک دا لهمو بو نو روداویک دا لناوچکه لحوزی بتوین و پشدر یعنی لسنوری اداری را پرینا جده سیدیار بوا توانویتی دمو رنجی خلق بید لگشت آنوساتکان توانویتی راستی کان با بینرام بگیند یواری توانزی ام مانگا لبردم نسینگی کنالی گلی کردستان لکاتی ارک دا جلتلی دا و اوی جی پرسیار بو گلی کردستان که داوی رون کردنو دکات لتندرستی رانیا باوتی هاوریانی نیزیکی 40 دقیقه لنه خوشخانه بو و بزیش کلیوه نبوه گیشت ما تواری لسری او که اتلوه راخ را بو بلان بداخوا هیچ بزیش کهیشی لیه نبو تنانت بشکل کارمندکانی لیه بون که هند یکشتی سر تایان بو کر بلان او نبو که دکتور یک لیوه بوایا دلنیام نجاتی ابو مگر خواه گوره اجلی دابه اگر نه دلنیام به نجاتی ابو چو که لیوه یک دوزار هناسی بو گرایا و دلی کوتو ایش بلام لبر وی بی دکتوری بو هیز دکتوری چیلی نبو بداخوا جیانی سپرد شواتا دتاین بلین دکتوری لی نبو بله بتاکید هیز دکتوری چیلی نبو بداخوا دوین دوانزی هشت هنه رسول لکاتی رومال کردنی کاری پیشه خوی دا لنزیگ نسیگ خوی با ها کاری مندبونی و هلاکتی و کچی دوایی کرد لیروا پرستو سر خوش خومان آرستی کسو کارو
هەواڵان و کارمەندان و بەرپرسانی یەکێتی نیشتمانی کوردستان دەکەین. جێگای دەستیان دیارە بە هەنگاوەکانیانەوە. زۆر زۆر سوپاسیان دەکەین. ئەرکیان کێشاوە سوپاس بۆ کەناڵی گەلی کوردستان کە ڕووماڵێکی جوان و پرۆفشنەڵانی. هونەر ڕەسوڵ ساڵی 1989 لە ڕاپەڕین لەدایک دەبێت و میدیاکارێکی چالاکی یەکێتی نیشتمانی کوردستان بوو. نووسەر و ڕۆژنامەنووسێکی بەتوانە و قەڵەمێکی بوێر و لە دەستدانیشی خەسارەتێکی گەورەیە بۆ بواری ڕۆژنامانی و هاوڕێ و هاوکارانی لە گەلی کوردستان. ئەحمەد ئیسماعیل گەلی کوردستان ڕانێ. بینەرانی ئازیز کۆتاییمان بەم دیدارە تایبەتەشێنێت. هەرچەندە کەسوکاری و کەناڵی گەلی کوردستان بە فەرمی پرسیان بۆ هونەر ڕەسوڵ دانەنا بۆ پابەندبوون بە ڕێنمایەکان، بەڵام خەڵک خۆی ئۆقرەی نەگر، خەڵک خۆی حەزی کرد بەشداری لە پرسەکەی بکات. لەبەرەوە ئەوە وەڵیانەی کە بەشداریان کردووە بە فەرمی پرسەدانەنراوە بۆ هونەر ڕەسوڵ لە چ لە ڕانیە و چ لێرە لە ناو بارگای کەناڵی گەلی کوردستان. یەکێک لە وێستگە گرنگەکانی ژیانی
کاکە هونەر وێستگەی کاری ڕۆژنامەنووسی و کاری ڕاگەیاندن بووە. هونەر قورسە بۆ ڕۆژنامەنووسێکە بتوانێت لە سەرجەم بوارەکاندا کار بکات، بواری تەلەڤیزۆنی و ڕۆژنامەیی و وێبسایتی و ڕادیۆش. هونەر لە جگەلەوەی لە هەموو سێکتەرە جیاوازەکان، لە سیاسی، لە هونەری، لە وەرزشی، لە بابەتی ئەدەبی، لە ڕۆشنبیری، لە هەموو بوارەکاندا کاری کردووە. لە هەمان کاتیشدا لە سێکتەرە جیاوازەکانی بواری ڕۆژنامەگەری کاری کردووە. جگەلەوەی کە پەیامنێرێکی چالاک و دڵسۆزی کەناڵی گەلی کوردستان بووە لە ڕۆژنامەی کوردستانی نوێش، لە هەمان کاتدا ئەویش گۆشەیەکی هەبووە کە هەفتانە وتاری تێدا نووسیوە. قسە لەسەر ئەزموونی ڕۆژنامەگەری هونەر ڕەسوڵ دەکەین بە میوانداری هەریەک لاوەڕێزان جەمال ئارێز کە سەرۆکی سکرتێری نووسینی ڕۆژنامەی کوردستانی نوێیە لە ناو ستودیۆکە لە ناو شاری سلێمانی و بە شەوێکی ڕاستەوخۆش لە شاری ڕانیا کاک سدیق عەلیمان لەگەڵ دەبێت کە ئەویش یەکێکە لە ڕۆژنامە نووس و ڕاگەیاندکارەکانی ناوچەکە. کاک جەمال، کاتت باش. سەرەتا چیت هەیە بۆ ڕۆحی کاکە هونەر؟ و ئەگەر وەکو ڕۆژنامە نووسێک سێری کارەکانی کاکە هونەر بکەی، چاڵ سەنگاردنێکت هەبێت بۆ کارەکانی؟ سەرەتا بە ناوی خۆم و کوردستانی نوێشەوە پرسە و سەرخۆشی خۆم دووبارە کەمەوە، هەم بۆ کوردستانی نوێ، هەم بۆ گەلی کوردستان و هەم بۆ کەسوکاری کاکە هونەر. چونکە بەڕاستی ئەگەر ئەوان ڕۆڵێکی خۆیان لەدەستدا بێ، ئێمەش کادرێکی هەڵکەوتووی خۆمانمان لەدەستداوە. کاکە هونەر بێگومان جیاواز لە هەندێک پەیامنێری تر، ئەوەی کە لێم تێبینیە کرد یان لە گەلی کوردستانەوە متابەعەمە کرد زیاتر، کارەکانی خۆی زۆر ڕاستە بۆ کەناڵێکی حیزبی ئیشیە کردمە شاراوە نییە، بەڵام لە ڕووی پرۆفیشنناڵیەوە چەندی بۆی بکرایە بە شێوەیەکی پرۆفیشنناڵانە کاری هەواڵ و راپۆرتی ئەکرد و راپۆرتەکانی بە جۆرێک ئامادا کرد، یعنی دەست و پەنجەی ڕۆژنامە نووسێکی پێوە دیار بوو، نە کەر بڵێ کادرێکی حیزبی بێ و بە حیزبەکەی خۆیان هەڵبات. چکمە جۆرێکە لە زۆر جارە ئەو ئیزدیواجێتە لە بینی بڵێن پەیامنێری کەناڵە حیزبەکانە دروست دەبێ خۆی ڕائات، ینی لە ئیشەکە دوورەکەوێتەوە لە جاتیەوەی زانیارەکان بگەێنێ خۆی ڕی خۆی تێکەڵەکات، ئەفکار و ئایدای خۆی تێکەڵی هەواڵەکە و راپۆرتەکەکە. کاکە هونەر لەمەوە ینی مەسافەیەکی لە بینی ڕێی خۆی و کاری پرۆفیشنناڵیا دروست کردبوو. ئەمە حاڵەتێکی زۆر نادر بوو، ینی لە ڕۆژنامە نووسی ئەو ناوچە بڵێن دوورە دەستەکان یا هی کەناڵە حیزبەکان زۆر کەم ئەوەمان بەدیە کرد لە پامنێر و ڕۆژنامە نووسەکانی ترا. یەکی تر لەو شتانی کە کاکە هونەر جا ئەکاتەوە، ئەوەی کە ئەفکاری خۆشی بوو لەسەر حەدەسێکی دیاری کرا و جا حەدەسەکە کوردستانی بواە، یەکێتی بواە لەگەڵ حیزبەکانی ترایە، کوردستانی بواە لەگەڵ عێراقا، بۆچوونی تایبەتی خۆی هەبوو. بەڵام مەسەن لە راپۆرتەکەە کە بۆ گەلی کوردستانیە کرد، ئەم ئەفکارانی خۆی تێکەڵی راپۆرتەکە ناکرد. زۆر جار بە شێوەی وتارێک ئەینووسی ئەفکارەکانی خۆی لاپەڕی سەکۆی ئازاد بۆ کوردستانی بۆمان بڵاوە کردەوە. ئیتر هەندێک جار لەگەڵ کاکستران یەکیش لە بابەتەکانی ژانری ڕاگەیاندن ئەوەیە کە تۆ لە راپۆرتە ناتوانی بۆ چوونی خۆی بڵێ. ئەڵم جیاوازێکی ئەوە بوو. زۆر جار کە هینە بوو لەگەڵ کاکسترانە یا لەگەڵ برادرانی تری لاپەڕەکانە کە قسەمانە کرد، مەسەن زۆر جار وتارەکانی ئەو هینی دروست دەکرد، مشتومڕی دروست دەکرد. کاکسترانی اقتراحیەوەی کردوتی باشە بۆ بە هونەر ناڵن هەر بیکا بە گۆشەیەکی هەفتانە. تەوان لەوەش حەزەکەم ئاماژە بە شتێ بکەم کە خەڵک زۆر جار مەسەن هەمومان وەکو کەوادری یەکێتی قساکەی نەڵێنێکی ڕونتری هەبوو بەڵێ کە ئەڵێن یەکێتی بجێڕینەوە بۆ سەر ڕێچکە ڕەسەنەکەی خۆی و کادر خۆنەویست و دەمپاک و دایەمپاک و دەستپاکەوە بێ، ئەم مواسەفاتانە هەمووی لە کاک هونەرا هەبوو. تەنانەت لە کاتێکا کاک هونەر دەستی کرد بە وتار ناردن بۆ کوردستانی نوێ، لەو کاتەیە بوو کە بەشێکی زۆر
لوانی که وضعی مادی شان زور باش بو تیانا بو پرلمانتار بو تیانا بو کادری پیشکوتو بو که مکافئات برال هاتنی از مو قیرانه که سالی 2014 ایتر نوسینکانی هم با کردستانی و وستان نبروی پاداشتی دارایی و پاداشتی مادی نما با نوسینکان که که هنر لو که تهدستی پی کرد یعنی ایچه لو خصلتانی که فعلا خونه ویستی فعلا نیشتی بون خوش ویستنی ایشکی امانه هموی یعنی چه نقطه بو که تیامانه بدی کرد خلچی چی زور هبو لیمانه کشایه لبروی مکافئه نما و ما مسای زنکو بو رنگ 5-6 میلیون معاشکی بو یا 3-4 میلیون معاشکی بو لبروی مکافئه که وستا نوسینکانی وستان بلام او لو کاته و دستی پی کرد که بلین بردوام جاری و هبو لحفته که و تاری ادو و تاری نارد هند جار گلیشی لی اکردی نیو فلان و تارم ناردو دانه بازی و اما اولای نوسینی خلق منظور لا مثلا ناکر لحفته که نوسرک دو تاری هبه بلام یشکی چی بابلاو نکره تو چاوی لو با که پیامکی بگینه پیامکی خوی بگینه چاوی لما دیکی نبو ایتر دوائی کاکستران که این یوی کرزور چالاکو بلین توانایی درش نکشی یعنی تو جوازه یکی تره لخصلتا کانی کسی با تلفیزیون ایش بکش شوازی درشتنی جای مثلا شوازی القای خطابه و راپورتی جای لوی کسی با روزنامه بنوسه یا کسی با سایتی چی الکترونی بنوسه ام که کنری جوانمرگ بجور یک بو که اوشتارنی اینرد با اما اتوانم بلم کمترین دستکاری معنی کرد چکا راست ایم لکردستان زور شد بلاوکی نوا بلام قصه کردن لکردستان ایم مسئولیتا اگر دورای کن و رهند سیاسی کن به بگمان که تو کاریگری با سر حزبه چی گوره بو که تشمانی کردستان تو قصه لسر یعنی بفرمی روزنامه یکی او حزبه بی بگمان ارککان آسان نبن دگر رمو لکه اک جمازیت قصه لسر بابت کنی دکین در چین رانیا بولای کاک صدیق علی که وکو راگایند کار و روزنامه نو سیکو ها هوری کی کاک هنر لگل مانه کاک صدیق ام کاتت باش سرخوشی لیو و بنمالو لسجم که سوکارو هوریانی دکین کاک صدیق وکو روزنامه نو سیک کاک جمال لیر باسی بابتی با اکادیبونی هنری کرد لروزانه را جاوازکان و سیکتر جاوازکان لکارکردنی هنر ایوه وکو خلکی ناوچکا وکو راگایند کاریک وکو روزنامه نوسیک چون هلسنگاندن با کارکاری هنر دکن هنر او کاتانی که کاری دکرد بابتی که وکو کاک جمالیش آماشه پیدا بابتا حزبیکان ظالبو بسر بابتا که یا خود او هرچند لکناله که حزبی کاری دکرد توانی بوی بابت دنگ و رنگی سرجم چینو تویش جاوازکانی رانیو ناوچه راپرین؟ سلام بو ایوا امکاتی ایوا بینرانی ورزی گلی کردستان باش امنی داری شیتر پرسو سر خوشی خوم لا تلویزیونی گلی کردستان و لطای و روزنامه نوسان سنورک و کسوکاری و هاوری و ها بیشکانی دکم هنر رسول هر لسرتایی دست پیک کردنی با بکرده نوسین کره بو بهره چی جوانی تیدا هبو حزی لیش بو حزی لگاندنی خم و آزار و منی تکانی او سنوره بو با لعنی پیوندی دار بویا زور شر جیرانا کوت ایش کردن من بحکمی اوی که ماوی لپرسرائی فرمانگی راگانی راپرین بوم و هر روها ماوی کشنوی نوی سندیکار روزنامه نوسان بوم لیرا زور بوردی متابعی هنر و هوال، هنر و بابت، هنر و سالاچی دوانه چی لگدان براو بون عشقی که زوری با کاری را گاندن ها بو هوال لچوه بایا هنر لگه بو و پیتوانه کشی لحر شوینک هنر دبینی با دبو تصوری او بکی که سالاچه که لیره هواله که لیره بو اگر خصلتکانی روزنامه نوسی که سرکوتو باز بکین و یک بی اکبر آوردیم کین لگه هنر رسول زور به زوری او خصلتان لگه هنر رسول دا موجود بو اگر باسی پیشی بوند که راست او خواندنی لبای راگاندن دا
تعاون کرد بو بلام وکو روزنامه نوسی کی اکادمی حسابی لسر همو پنتو نقطه و خاصتکانی کاری اعلامی دکر بشواز اکادمی کی بحق قدر روزنامه نوسی کی پیشی بو راستا لکنالی کی دیاری کراوی حزبی دا کاری دکر بلام همیشه دیویست او بلانی و او وردبینی و او دوربینی که لکاری را گاندن دا هیا رنگ بداتو بسر کارکانی دا همیشه توازنی را دکر لبینی شوینه کان زیازی اوی ندکر که او شوینه چی دور دسته او لاده که او شوینه چی دور لطاقه او لحظ شوینه کار هبا دگیشته او او مجامله دوی مردن نیا او شتیگ نیا یعنی راست بوا بکلتو لائم کسی حتی نمره قصر لسر ایشکانی ناکره بلام نارکانی یعنی اگر بزرگ کابلین آوانی که بیروسونشان مکو آونیا راجعان کاری لعنت سیاسی کانی که شاهد نسر قصه کانی من که دهن رسول راست وقت من راجعانی چه حزبی دکاری دکرد بلام هیچ کد اوی پیودیار نبود که طرف یک بگیره و طرف یک برده لعنت که با فرشته و لعنت که با شیطان مثلاً شنی که با فردوس و شنی وکو دوزخ پشام ده همیشه راست کنی وکو خویده گند پروژه چی باز دکرد که لعنت حکومتی هریم و باز بنیان را و بلام دهاد لگل اوج را کم کرته کنیش عرض دکرد بازی خم خوری سلکی صحیح کرد با لگل اوج داد دهاد کم کرته کنی سلکا کشید دخست به حقیقت یعنی وکو اندام پارلمانی چی کاره او منطقه و وستافشی کم و یعنی سه کس بون به امکاناتش متواضع و شو روش خریکی ایش بون هر دقیق لهر شوینک دادی هنا دگرینو بولای کاک صدیق کاک جمال او بابتانی که باسی کرد کاک صدیق لا گلمان لا رانیام پرسیارەکە بە دیوێکی دیکە بیکەم هونەر لە کارە ڕۆژنامەوانیەکانیدا دەنگی لە کەناڵی حزبی کاری کردووە دەنگی تەنهایی چێتیەکان بووە یا دەنگی هەموو خەڵک بووە من ئاماژم بەوە کرد لە سەرەتاوە کە یەکێ بوو لەو کەسانەی ئەتوان بڵێم دەگمەنە لە کەناڵە حزبیەکانە کەسێک پرۆفیشنالانە ئیش بکات ئەفکاری خۆی تێکەڵی راپۆرتەکەی نەکە حەز و ئارەزوو مەیلی سیاسی خۆی تێکەڵی راپۆرتەکە نەکە چ بە لێدان لە شتێک کە ڕبتی بە مەسەلەن یەکێتیەوە نییە چ لە ستایشکردنی شتێک کە هی یەکێتیە هەواڵەکەی وەکو هەواڵیا وەکو راپۆرت تێگەگەیان وەکو کاک سدیق ئاماژەی پێکرد هەندێک پرۆژە هەبوو شتی باش بوون بەڵام بێکەم و کوڕیژ نەبوو ڕاستە ئەو یەکێ لە کەوتم لەو یەکێتیانە بوو لە بابەتەکانیا بەڵێ ئەخر کە ئەڵەم یەکێ بوو لەو یەکێتیانی کە خەسڵەتی یەکێتی بوونی بێجگە لە ئیعلامی بوون خەسڵەتی یەکێتی بوونی تیا بوو بە ڕەخنەی ئەگر بە زمانی گوڵاکە ڕەخنەی ئەوەی کە باسی پرۆژەیەکیە کرد نە ئەهاو پرۆژەکە سوکوڕیسوا کە ئەمە چییە مەسەلەن پرۆژەکە لە ١٥ تەواو بووە لە ١٥ ماوە بێت ١٥ەکەش سفر کاتەوە بەڵام ئەوەش نەبوو لە ١٥ەکە فرامۆشکە یعنی وەکو کەناڵێکی حیزبی لەبەرەوەی ئەمە دەستکەوتێکی حیزبی ئەو منطقەیەکێتی حاکمی بووە و مەسئولەکانی ئەو منطقەیەکێتی بوون ئیتر ئەم بێت چاو لەو لە خێرچاوی لە ١٥ەکەش نەئەپۆشی باسی ئەوەشی ئەکرد یعنی خۆم یەشێکم لەو متابعانی کە باشکە جەمال پەیامدێرەکانی زۆربەی کەناڵەکانی ڕاگەیاندن ئەوەی کە بە تایبەتی لە دەرەوەی سەنتەرەکان کارەکەن یاخود لە دەرەوەی پارێزگاکان کار دەکەن تەنها یەک پەیامدێر لە یەک شوێن هەیە قورس نییە بۆ ڕۆژنامە نووسێک لە هەمان کاتدا لە سێکتەری پەروەردە لە سێکتەری شارەوانی نازانم لە بابەتی ئاینی لە بابەتی سیاسی لە بابەتی وەرزشی ڕۆشنبیری ئەم هەموو سێکتەرانە کار بکات لە هەمان کاتیشدا پەیامدێریش بێ و پێشکەشکاریش بێت و بتوانێت لایڤیش بکا و راپۆرتیش بکا و فیچەریش بکات و وتاریش بنووسێت ئەم هەموو سیفاتانە لە هونەرا هەبوون دەگمەن نییە بابەتێکی وا لە کەسێکی ڕۆژنامە نووسە بەدی بکەیت بەتەکید بەس ئەوە زیاتر نیشانەی ئەوەیە خۆی کەسێکی ڕۆشنبیر بوو چونکە بیرمان نەچێت تا پێناسە تەقلیدێکی کە بۆ ڕۆژنامە نووسەیە
روزنامه نوز کسی که کل همش تو شهر زایی هبه ولی شتی شب تواتی شهر زایی هبه یعنی شهر زایی لسر همش تکانه بیه ولی شتی همش شهر زایی چیه بیه یعنی لشتی که مختص بیه بلام دنب را به لعنه کنی تری هم صفات لهونه را هبو لهونه را هبو چونکه هچی چالشی کنی سنوری خوانه با چالشی سیاسی کمالایتی عینی چالشی هنری چالشی ورزشی اما نه همونی حتی بوی پکرای کاری تیا کرد دستخوش که صدیق ایو او کو خودتان من او پرسیارم لکه جمال کرد لروی اکادیمی او سری بابتا که کرد که لحوالکانی یا خود لراپورت لفیچر لو ایشانه که دی کرد دینار با کنالی گری کردستان و لامن که تا او گوششی که لکردستانی نوی هی بو ایو او کو خلکی نوچکا هستان با او دکرد که هنر تنها دنگی یکیتی اکانا یا دنگی سرجم خلکی نوچکه بو گرفتو کشکانی نوچکی بشوی که بالانسو به توازنی دگیاند؟ بله، ولا اگر باسی کساعتی را گندنی او که یک روزنامه نوسیک او دو دوری دبینی، یکی گلوانا او راپورتو حوالانه بو که دیکرد بشوازه که بلانانه و بشوازه که پیشیانه و با پاراستنی بلانی و حوسنگی و به هم او خصتانه که لحوال ده هیا لگل اوش دا بو در برینی بیرو راکانی خود چون که اما دزانین حوال شوینی در برینی بیرو رانی ها تو اگر بتوی بیرو را در ببری ده با اوتاریک با مقاله او بیرو رانی خود در ببری بویا او دیتوانی او دورش رو بینکاتی که دیوه تعبیر لرای شخصی خوب که لرگای او تارکانی او تعبیری دکرد بلام لگل اوش وکو که اگدمال فرموی وکو کسی چی رخ نگرده دکود وکو کسی اگدر ندکود رتوشی کمو کرتی کام که اوی که نکسو مشاکل و کمو کرتی لپروژه کن به شوازی که جوان پیشانی خلقی بده یعن به شان و بالای حزبکی خوی دابله او لشوین ضرور دن نقدی نکا او همیشه چی اگو لرخ نگره کن پیش و مشتگ لحزبی خوی لپنایی برا پیش و برنی حزبکی ده لگل اوش ده او کوراگاندن کار پیشتریش باسی کومل اکتابت من دیمان کرد دائم کاری لسر او ده کرد که بپاراستنی نظری بر پرسیارتی کومل آتی چی که مکورتی هیا بیگینه با کنالی گلی کردستان و شوا بگاتا برچاوی لعنی پیوندی دار سوز پاس با برس که صدیق علی که بشوی که راست خود لرانی و لگل ما نبوی که جمال اگر کود و اقصه خود لسر کارکانی هنر به شویشی گشتی و اوی که پیشتر هر یک لحو کارم عمر و داسیال لیره بون قصه هم لسر و کرد که پیویستا آورکی جدی لجیان و بجیوی هنر بدره تو اولا کردستانی نوی مبستم خیزانه که ایسا منداله هی بچوکی هی هنر اولا کردستانی نوی بابتانه که زور کس لوانه دلین کاری روشدام نوسی که نو حزبی آسان تر و کروج دامن است که کانالی که در وی حزبی بی، ام بابت آوا با آسانی بو؟ من پیچوانه که بینم، یعنی زور جار روزنامه‌نویسی کانال اهلیکان و کانال اپوزیسیون کان، او پیوندیانه اوان نقل بر پرسانی یه شدیو پارتیا هیان و زنیاری این بوان بداخو بداخو یعنی با هینی جوتوما اگر به دجار جوابی تلفونیشی کنال حزبی کانی خویم بنوا خویم بعضی جار تلفون با کنال کانه کن زنیاریانه اینه بعکس و کاری روزنامه نویسی حزبی زور قرستره چون که به تایبتی حزبیشی وکویشیتی که تو لیره ابی بابت اکادیمی اکی نبو بابت جیوی اکی یعنی زور کس دلین اوی که کنالی را گندنی نو حزب کنده اما جیانی که مسوگری هیا بودجه که باشی لبردست آیا یعنی بابت اکا باو شیوه اخیر نخیر هی حزبی رسمی کوانیه بمام اوی که سیبره بلوایه آنی لسیبری حزبان با عرضی خواهن پرام پتخشان و پخشان اکری زور بیوایه بلام هچی کسی که نزدیک و آگاهی ل کانال رسمی کنی را گندن بو به بتهایتی کانال رسمی کنی یه شدی ل ماوی هاتنی قیرانی دارایی و بتهایتی اگر پیش آهش باز نکن ل قیرانی دارایی و زور ل فرمانبرانی حکمت
داماوتر و بێپارەتر و وەزعیان خراپتر بووە. بەڵام چونکە پەیامێکیان هەبوو، چونکە دەدەڵێ پەیوەست بوون بە ڕێبازێکەوە بەشێکی زۆری بە هەموو شێوەیە درێژی بە ئیشەکەیانی بابەتەکە من بستم ئەو بابەتە بوو کە بیگەێنی بۆ نمونە هاوکارێکمان وکوونە ڕەسوول ئەو ڕۆژەی کە کۆچی دوای کەسە لە بەیانیەکەی لای ئێمە هەل لەم بەرنمەیە لە بەیانی زوو داخل بوو لەگەڵمانە هەواڵ و زانیاری و کۆمەڵێک بابەتی پێگەیاندین. دواتر راپۆرتی کیشی هەبوو کە ڕۆژی جیهانی لاوان بوو، راپۆرتیشی کرد. دواتر ڕووماڵی خۆپیشاندانەکانی کرد. دواتر بەڕوبەری لاوانی رانیە دواتر لەگەڵ مابێ خۆی شایەتی بووە کە چەندین چالاکیان هەبوو گوتێتی دەچم ڕووماڵی خۆپیشاندانەکان دەکەم و دواتر دەگەڕێمەوە بۆ چالاکیەکانی ئێوەش. ینی هونەر لە 10 سەعات بۆ 12 سەعات زیاتر کاری کردووە لە ڕۆژێکە. بابەتانەی هەمووی کردووە حەقە ئێستا ینی ڕێزێک لە ئەو توانە و ئەو چالاکی و ئەو دوسۆزەی هونەر بگیرێت. ویستم ئەو پەیامە بگەی هونەر و هەموو هونەرەکانی دوای ئەویش کە ئاوا ماندوو ئەبن و هیلاگە بن، ئەبێ میدیات دەستگاکەی حیزبەکەی چاوی لێبێ و لانی کەم وەکو باسە کرد کاکوونەر مناڵێک و هاوسەرەکەی بەجێهێشتووە، ئەبێ ژیانی ئەمانە لانی کەمی ژیان یان ژیانی شرافەتمەندانیان بۆ مسۆ گەر بکرێت. سپاس دەکەین بەڕێز جەمال ئارێز کرتێری نووسین لە ڕۆژنامەی کوردستانی نوێ. سپاس کە لەگەڵمانە بوویت. هونەر هەمیشە وەکو گوتم یانی وەکو ئەساایکی سەحری زۆر جا بەکاربان دەهێنا. ئەگەر بابەتێک زۆر نەمانتوانایە لە شوێنێک بابەتێک دەست بکەوێت یاخود نتوانی ڕاستەوخۆ لە شوێنێک کەسێک وەربگرین، پەیامێرێکمان وەربگرین، یا بابەتێکمان هەبێ هونەر لە بەرنامەی ئەمڕۆ جگە لە کارەکانی لە هەواڵ و بەرنامەکانی دیکە لە بەرنامەی ئەمڕۆ ڕاستەوخۆ حاضر بوو بە لایڤەکانی بێ بە چەند بڕگەیەک بێ کە ئامادەی کردووە بۆمان هەمیشە لەگەڵمانە بووە. بڕیار بوو لە دوێنێ لە ڕۆژی 12/8 ڕاستەوخۆ داخل بوو لەگەڵمانە. ڕۆژی 13/8 بڕیار بوو دیسانەوە ڕاستەوخۆی هەبێت کار و چالاکی و زانیارییەکانی ڕانێمان پێبگەێنێ، بەڵام بەداخەوە هونەر لە ئێوارەی 12/8 کۆچی دوایی کرد. هەمیشە ئێمە بەیانیان لێرە دەمانگوت بەیانیت باش هونەر، زانیاریەکانی ڕۆژ لە ڕانیە چین، بەڵام داخەوێسە هونەر نییە. ئاوارە ئەلی پەیامنێرمان لە سلێمانی و ڕۆشتتە ڕانیە باس لە چالاکیەکانی هونەرمان بۆکات. بەڵێ سڵاوتان لێبێت. دیارە من لەبەردەم دەروازەی یاخود پارکی دەروازەم لە شاری ڕانیە. بڕیار بوو هونەر لێرەوە ڕاستەوخۆ بکات بۆ بەرنامەی ئەمڕۆی کەناڵی گەلی کوردستان، بەڵام تەمەن ڕێگەی نەدا و کۆچی دوایی کرد بەهۆی چەڵدەی دڵەوە. من لە ئێستادا کۆمەڵێک لە هاوڕێ و ئازیزانی ئەو هاوڕێ ڕۆژنامەنووسەکانی ئەوم لەلایەکە دەمەوێت ئەمڕۆ باسی هونەر بکەین. هونەر چه ڕۆڵێکی هەبوو، چه کەسایەتیەک بوو لە شاری ڕانیە لە دەڤەری ڕاپەڕین بەگشتی؟ یەک لەو هاوڕانی کە دێنێ لەگەر ئازەر توێکی بفەرمیت ئێرە کاک سەدیق دەمەوێت پرسیاریەوە بکەم ئەو کاری پێکەوەیەتان یاخۆت هونەر چۆن بوو لە لایتەوە؟ بەداخەوە زومیۆ کامێرایی کە بەردەوام لەسەر باڵا جوان و بەرزەکەی کاکونە ڕەسوڵ بوو، ئەمڕۆ ڕووی کامێرەکە لە منە کە لە جیاتی ئەو لێرە قسە دەکەم. هونەر ڕەسوڵ هەم هاوڕێ، هەم کەس، هەم برا، هەم کەسێک کە تێکەڵی تەواوی خەون و خولیا و حەز و ئارەزوو یادگارەکانمانە لە بیرتونەوەی کارێکی هەتا بڵێ سەختە، چونکە تەواوی ئەو شوێنانی ئەو شارە جێ یادگارەکانی ئەون ئەو پیاوە بەڕاستی دەیتوانی لە هەر شوێنێک چالاکیێک دموجوڵێک خەمێک ئازارێک لەو شارەدا هەبێ لە ڕێگای شاشەی گەلی کوردستانەوە بیگەێنێ. جێگاکەی خاڵیە ئێمە نازانین کۆستەکە بنسبەتی ئێمە زۆر سەختە، زۆر سەخترە لە لەوەی کە تەوقوعمان کرد و هیچ کاتێک بە خیاڵی ئێمەدا نایە بتوانین هەزمی ئەو کارەساتە گەورەیە بکەین. هیچ کاتێک ناتوانین تااقەتی دەربڕینمان نییە، بە هیچ شێوێک ناتوانین گزارش لەو کۆچە ناوەخت و کۆچە جەرێک بڕێ کاکونەر بکەین. بەڕاستی تااقەت و توانای ئەو پێویستی بەدیراسەیە. ئەو پیاوە هیچ کاتێک نی دەزانی ماندووبوون چ هیچ کاتێک لە خەمی شارەکەدا ئەوەی نەکردووە، درێخی نەکردووە. بەداخەوە ئەوەی کە بێ ئێمە دەکرێت ئەوەیە کە داوا لە خی گەورە بکەین. سەبوریمامدا، سەبوری کە سوکار و هاوڕەکانیدا. دەبجارێکی دیکە کاک ئەرسەلان، چکامانە هەموو هاوڕێی هونەرن، ینی من نزیکەوە نیان ناسم، بەڵام دەبنە هاوڕێ و ئەزیزی منیش. کاک ئەرسەلان، پەیامیەوە چییە بۆ کۆچی دوایی هونەر ڕەسوڵ؟ هاوڕێتە و خەڵکی ڕانیەیە، ینی کامنەرێکی چالاکی کەناڵی گەلی کوردستان.
درود بۆ جانی پاکی بەداخەوە لە تەمەنێکی زۆر گەنجی جێهێشتین هونەر لە ئەوجی جوانی و تین و تاقی خۆیدا بوو جوان پەروەردە بوو باش گەورە بوو سات بە سات ساڵ بە ساڵ باشتر دەیتوانی کاریگەری دروستکە دەچۆ ناو دڵی خەڵکەکەوە بەردەوام لە ناو ئێش و ئازار و معاناتی خەڵکی دەڤەرەکەدا بوو نەشار نەدێهات نەشوێن کەسی نەدەناسی تەنها ڕووداو لەکوێ بە هەواڵێک لەکوێ بە چالاکیەک لەکوێ بە ئەو لەوێ بوو مایکەکەی شاشەکەی کەسی لێ بلاگلیز نەکرد بە میزاج مامەڵی لەگەڵ کەس نەکرد لە پێناو خۆشەویستی حزبەکەی و سەلامەتی حزبەکەی لە پێناو پاراستنی مینەکەی وەکو میدیاکارێکی پیشەگەر سەرڕاستانە و خۆنەویستانە مایکەکەی بۆ هەموو کەسێک و شاشەکەی لە خزمەتی هەموو کەسێک هەموو چین و توێژێک لە سنوورەکە ئاواڵە کرد و خزمەتی خەڵکی منتەقەکەی پێدەکرد و توانی بووی ببێتە جێگای متمانەی ئیداری ناوچەکە خەڵکی ناوچەکە بە ئەمانەتەوە هەموو ئەو کێشە و مەعانەتانەی دەگواستەوە هونەر وەک تاکێک وەک گەنجێک جگە لەوەی کە بۆخۆشی هەر گەنجێکی ئەم وڵاتە پڕ بوو لە مەعانەت پڕ بوو لە کێشە و مەشاکیلی تایبەتی خۆی بەڵام ئیرادە و هێزی هونەر قەت ئەوەی بڕواڵەتیەوە دیار نەبوو هەمیشە بە پەرۆشەوە بە خەندەوە بە عیشقەوە بە دوای کارەکانی دەکەوت شەو ڕۆژی نەدەناسی وەکو لە پێشەوە باسم کرد لەکوێ نەبەردیەک هەبایە لەکوێ مەراسیمی شەهیدێک هەبایە لەکوێ ئێش و ئازاری گەنجێک مەعانەتی خەڵکێک خێزانێک کێشە و کێماسی ئیداری هەبووە لە سنوورەکەدا ئەو خۆی دەگەیاندێ و زۆر ئازایانە تەختەی دەکات من یادەوەری زۆر زۆرم لەگەڵ کاگونەر هەیە هەم وەکو هاوڕێیەکی ئەوپەڕی خاوەن قیەم بوو تەنانەت گوێم لێ نەبووە لە ماوەی دایان ساڵی ڕابردوودا ناوم بێنێ هەر بە کاکە بانجی هەموو مانی دەکرد کاکە ژیان بانجی هەموو مانی دەکرد بە لوتفەوە کە کاتێک داوای لێدوانێک داوای هەواڵێک داوای بەرنامەیەکی دەکرد ئەوەندە بە عشقەوە ئەوەندە بە میهرەبانیەوە داوای دەکرد ئەگەر هەزار ئیشتە بە ناچار بووی ئیشەکەتی بۆ بەزێبڵی بچی لە خزمەتی دابی شەوبانی وە شەو بە دەیان جار یعنی من شانازی دەکەم کە ئەم کوڕە جوانەم ناسی شانازی دەکەم کە لەگەڵ ئەم کوڕە هاوڕێ بوومە و بەختەوەری شم بەوەی کە توانیمە ڕۆژێک لە ڕۆژان بە پوینتێکیش بوو بێ ئیزافەم خزمێتە سەر هەبوونی ئەو میدیاکارە سەرکەوتووە چکە هونەر بەڕاستی یەکێک لە سفاتە هەرە جوانەکانی ئەوە بوو پتر گوێی دەگرت پتر پرسیاری جددی دەکرد یعنی کەمتر قسەی دەکرد کەمتر بە دوای مهاتەرات و ئەمانەوە بوو خەڵکی ڕاپەڕین گەنجێکی ڕۆشنیان لەدەستدا میدیای یەشەتی میدیاکار و کارکتەرێکی سەرکەوتیان لەدەستدا ئەو مەعاناتی ناو حزبەکەی خۆی دەزانی دەشی زانی کێ لەکوێ ئاو دەخواتە و بەکام سەرچاوی ناو مەعاناتی حزبەکەیەتی بەڵام وەکو لە پێشەوە باسم کرد لە پێناو سەلامەتی حزبەکەیدا لە پێناو پارێزگاریکردن لە مەبادی ئەکەیدا لە پێناو پاراستنی پیشەکەی خۆی ڕۆژێک لە ڕۆژەکان هیچ کەسێک هیچ کادیرێک هیچ زەواڵێکی بلاگلیز نەکرد بەخۆشحاڵیەوە دەنگ و باس و هەواڵ و ڕێی هەموو هەواڵانی دەگواستەوە زۆر سپاس ئیدی زۆر سپاس بۆ بەڕێستان ئیدی لێرە لەم پارکە هیچ کاتگوێمان لە دەنگی سەوت و ڕەنگی هونەر نابێ بەڵام شتێکە زۆر گرنگە بۆ کەناڵی گەلی کوردستان بۆ میدیای یەکێتی و بۆ خودی یەکێتی نیشتیمانی کوردستان ئەوەیە کە هونەرێکی لە ڕانیە پەروەردەکرد یاخود هونەر کە پامێرێکی کەناڵی گەلی کوردستان بووکە هێندە شانازی پێوە بکرێت کە خەڵکی ڕانیە بەگشتی و هاوڕێ هاوپیشەکانی گرنگی پێ بدەن هاوڕێکی دیکەی لێرەیە کاک جێگر ئەوژە ڕۆژنامەنووسە کاک جێگر لە دەڤەری ڕاپەڕین کاک جێگر جارێکی دیکە وەکو هاوڕێتی بۆ خۆتان خۆش بن و دەمێ بزانم تۆ چی دێ لەگەڵ هونەرا باسی بڕاستی زۆر بەداخەوە دەمێ بڵێم ئەمڕۆ ڕۆژێکی ناخۆشە کۆستێکی گەورەیە هەم لە ڕانیە لە دەڤەری ڕاپەڕین بەگشتی کەوتووە هەم لە ئێمە بە تایبەت چووکە ئێمە هاوڕێی نزیکیەوە بووین چەند ساڵێکە هەر بەیەکەوە و کار و پیشەمان هەر بەیەکەوە بووە زۆ بەداخەوە کە ئەمڕۆ ئەم مایکەی کە من ئێستا قسەی بۆ دەکەم و ڕۆژانە بەردەوام کار و چالاکی هاوڵاتیانی ئەم دەڤەرەی دەگواستەوە هونەر کەسێکی ئەوەندە ئەکتیڤ و بڕاستی ئێوە کە هاوکارین ڕەنگە باشتر بزانن کە چەندە ماندوونە ناسانە کاری کردووە هەر بۆیە بەڕاستی دەمێ بڵێم
رانیو دەڤەری راپەڕین کەسێکی دڵسۆزی لە دەستدا و یەشێتی نیشتیمانی کوردستان کادرێکی دڵسۆزی لە دەستدا بەڵبەت هونەر جگەلەوەی کە ڕۆژنامە نووسێکی بە سەلیقا نووسەرێکی زۆر بەتوانا بوو ڕۆژنامە نووس بە مانای کەلیمە بە مانای پرۆفیشنناڵی هەمیشە پەنجەی دەخستە سەر ئەو ڕووداوانەی کە گرنگ و بەلای خەڵکەوە مهمە حەز و خولیای هونەر زۆر زۆر بوو ینی باوەڕکە ئاوات و خۆزگەی هونەر زۆر زۆر بوو ینی پلەیەکی هەبوو ئەندامی ئەنجومەنی مەکتەب بوو لە بەیاننامەکەی مەکتەبی ڕاگەیاندنیش داهاتووە کە یشێک بوو لە کاندیدەکان بۆی کە ببێت بە ئەندامی مەکتەب و سەرپشتیاری ڕاگەیاندنیەشێتی بکە لەم دەڤەرە بەڕاستی بەداخەوە بەداخەوە بۆم کۆستە گەورەیە سواز بە جەنابتان من بۆ پێشتیش باسم کرد لەم دەروازەیە لەم پارکە یاخود لەم شارڕێە بە گشتی کە دەروازەی بڵین ڕانیەیەکە ینی بۆ هاتنت بۆ ناو ڕانیە دەبێت لێرەوە بێتە ناو ڕانیە خود بچیتە دەرەوە دەبێت لە ڕێوە بچیتە دەرۆکە زۆربەی بەیانیانی کەناڵی گەلی کوردستان زۆربەی بەرنامەی ئەمڕۆی کەناڵی گەلی کوردستان کەم ڕۆژ هەبوو هونەر ینی لە دەستپێکی بەرنامەکەدا ڕاستەوخۆ نەکات هەواڵ و زانیارەکانی دەڤەری ڕاپەڕین بە گشتی نەگوازێتەوە بەڵام مەخابن کە ئیدی دوای ململانی یاخود لە بە هۆی جەڵدەی دڵەوە کۆچی دوایی کرد کە هەمووانی تووشی شۆ کرد هەم یەکێتی و هەمی دیاکاران یەکێتی و هەم دەڤەری ڕاپەڕین بە گشتی دەگەڕێم و لای ئێوە سواز بووە و کارمان ئاوارە کە بە شوێکی کە لە ڕانیەوە لەگەڵمانە بووی دەچینەوە ڕانیە دیسان دەچینە لای هاوڕێیەکی دیکەی هونەر کاک بەختیار حەسەن کە بەڕێوەبەری لاوانی ڕانیەیە و ڕاپەڕین کاک بەختیارم کاتت باش سەرخۆشی لە تۆ لە سەرجەم هاوڕێیان و خسم و کەسوکاری دەکەین بۆ کۆچی دوایی کاکە هونەر کاک بەختیار هونەر باسمان کرد یانی لە سەرجەم سێکتەرەکانە کاری کردووە ئێوە بۆ خۆتان بەڕێوەبەری لاوانن لەو ناوچێەوە لەماوەی ڕابردوودا چەندین کار و چالاکی جۆربەجۆرتان هەبووە هونەر تا چەند هاوکارتان بووە لە کارەکانتان تا چەند هاوکاری خەڵکی ناوچەکە بووە کە بەهرە و کار و چالاکیەکانی لاوانی ناوچەکە بخاتە ڕوو بۆ سەرجەم خەڵکی کوردستان و جیهان ئەو کاتتان باش سەرەتا پرسە و هاوخەمی خۆم و ستافی ناوەندی وەرشلاوانی ڕانیە و تەواوی گەنج و لاوانی شارەکەمان ئاراستەی خانەوادەی بەڕێزیان و گەلی کوردستان و تەواوی هاوڕێیان دەکەم کاکە هونەر کۆستێکی گەورە بوو بۆ دەڤەرەکەمان کارەساتێک بوو بەداخەوە هەمووانی نیگەران کرد ئینشاڵا هونەرەکانی تر لەدەست نادەین کە بەهۆی کۆمەڵەکەم تەرخەمیەوە لەدەست درا کاکە هونەر وەکو ئەندامێکی خۆبەخشی ناوەندەکەمان کە چەندین خۆبەخشمان هەیە تەواوی کار و چالاکیەکانی ئێمەی ڕووماڵ دەکرد و لە تەواوی سێکتەرەکاندا کاری دەکرد من بزەپت چوار ساڵ پێشستا باشتر کاک هونەرم ناسی کە لە ڕۆژی جیهانی لاوان بوو لە ڕانیە فیستیڤاڵێکی گەورەمان هێنا بوو سەرتاسەری هەرێمی کوردستان و بەشێک لە ڕۆژهەڵاتی کوردستان کاک هونەر تەواوی کار و چالاکیەکانی ئێمە لەو فیستیڤاڵێ تەختیە کرد من لەو کاتەوە باشتر ناسیم بەداخەوە لەم ڕۆژەش چوار ساڵ دواتر لە دەستماندا کە 12/8/2020 بوو ئێمە ساڵانە لەم ڕۆژەدا کۆمەڵە کار و چالاکی و فیستیڤاڵی گەورەمان هەیە و 12/8 کۆمەڵە کار و چالاکیمان ئامادە کرد بۆ ڕۆژی جیهانی لاوان بە هەمان شێوەی ساڵان چاوەڕێی کاک هونەرمان دەکرد بێ تەختەی کار و چالاکیەکانمان بکە بەڵام ئێمە یاگەدار کردەوە کە بەهۆی کۆمەڵی خۆپێشاندان دەبێت پێشتر ئەوێ ڕووماڵ بکە و دواتر بێت بۆ لای ئێمە بەڵام بەداخەوە کاکە هونەرمان نەدیتەوە بەداخەوە کۆستێکی گەورە بوو لە دەبەرەکەمان هەمووانی نیگەران کرد و کاکە هونەر دووبارە نابێتەوە ئەوەی کاکە هونەر لە پەیامێرەکان و میدیاکارەکان و ڕۆژنامە نووسانی تر بۆ ئێمە جیای دەکاتەوە من تێبینی ئەوەم کردبوو خاصیەتێکی جیاوازی بوو لەگەڵ تەواوی پەیامنێران لە تەواوی سێکتەرەکان و بوارەکاندا کاری دەکرد فریای هەموو دەڤەرەکەمان دەکەوت کە دەڤەرەکی فراوانە بەردەوام لە بواری لاواندا لە وەرزش لە خولە ڕۆشنبیری و هونەری و
تاوی سکترکان دا کاری دکت اوی که زور پی سرسان بوم لطمانی که کم و بهره یکی زور و عقل که فراوانی ها بو لگل پیر پیر بو لگل گنز گنز بو بداخوا بو که که هنر دوباره و دوباره و اوی که زور زرکت پی سرسان برنامه راستخو نارستخو کم بو که که هنر وگیگ بو زمان که پراوی ها بو و اداکی زور جوانی ها بو براستی بله که بختیار ئێوە مەڵبەندەکەتان مەڵبەندی وەشوو لاوانی یا بخۆی بەڕێوەبەرایەتیەکەتان لە سنووری هەرێمی کوردستان لە ناو حکومەتی هەرێمی کوردستان یەکێکن لە بەڕێوەبەرایەتیە چالاکەکان لە هەرێمی کوردستاندا هونەر چەند هاوکار بوو لە گەیاندنی بابەتەکانی ئێوە و کار و چالاکیەکانی ئێوە کە بتوانن ئەم نازناوە بۆ خۆتان وەربگرن کە لە تۆپی بەڕێوەبەرایەتیەکانی لاوانی ناو هەرێمی کوردستانن و خۆت گوتت یعنی بە خۆبەخشیش کاری لەگەڵا کردوون هونەر ئەوەندە دەرفەتی هەبوو کە بتوانێت بێت کاری خۆبەخشیش لەگەڵ ئێوە بکات باوەڕ بکەن ئێمە ساڵی 2019 یەکەمی ناوەندەکان بووین 142 چالاکیمان ئەنجامدا و بە 42 چالاکی لە پێش تەواوی ناوەندەکان بووین دووەمی ناوەندەکان 42 چالاکی لە دوای ئێمە بوو لە تەواوی چالاکیەکاندا لە زۆرترین چالاکیدا ڕووماڵی کار و چالاکیەکانی بۆ ئێمە کردووە و دواتر بەردەوام پێشنیاری هەبووە ئەوەی کە مهم بووە لەلایەن مشاورەمان پێکردووە لە تەواوی سێکتەرەکاندا بەهۆی ئەوەی بە حکمی ئەوەی زیان هەموو کاتەکانی لەناو بواری لاوان و گەنجاندا بووە لە تەواوی دەبەرەکە ئەو بەڕێزە دەیزانی خواستی لاوان چییە لە چ بوارێک ئێمە ئیش بکەین باشتر دەتوانین خزمەتی بکەین هەموو ئەو پێشنیارەی بە ڕێزیان و مانوەکار دێنا و لەسەر هەمان شت ڕاماندەیان و کار و چالاکیمان بۆ گەنج و لاوان ئەنجام بدا و بەردەوام خۆبەخشانە هاتووە لەگەڵ ئێمە پێشنیاری بۆ کردوین تێبینی هەبووە و گوێمان بۆ گرتووە ئێمە تا ماوین قەرزدار باری ئەو پیاوین و ئینشاڵا بە وەفا دەبین باشترین وەفاش بۆەوەی زیاتر خزمەتی گەنج و لاوانی دەبەرەکەمان بکەین زۆر سپاس بۆ کاک بەختیار حەسەن کە بە شێوەیەکی ڕاستەوخۆ لە ڕانیۆ لەگەڵمان بوو ئەو شایەتی کە تۆ دات ئێمە لە ماوەی ڕابردووە کە لەگەڵانی گەلی کوردستان ئەو ڕووماڵەمان کردووە سەرجەم خەڵکی ڕانیۆ و ناوچەی ڕاپەڕین و تەنها بڵێم زۆربەی ناوچەکانی هەرێمی کوردستانیش ئەو شایەتیە بۆ هونەر دەدەن لانۆی کچە بچووکەکەی کاکە هونەر تاقانەکەی تاوکو ئێستاش چاوەڕێکە باوکی بگەڕێتەوە بۆ لای سۆزێکی پێبەخشێ تاوکو ئێستا هەواڵی کۆچی دوایی هونەری باوکیان با کچەکەی نەگەیاندووە سری دەکەم لەو منداڵیەوە کەداش لە پێم دەڵێ دەڵێ ئەدی چێ نازی هەڵگرێ وەکو ڕێز وەکو احترام وەکو ئیش پێبوون وەکو ڕێز لێنان لەگەڵ هەموویاندا بوو لەگەڵ هەموویاندا بوو کەسێکی زۆر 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 بێدەنگ بوو ئەنی کەسێک بوو دایم حەزی لە قسەی خۆش بوو نەک بڵێن قسەی فشقیات و ئاوشتان دایم حەزی لە قسەی خۆش و قسەی بەنرخ و قسەی باش بوو دایم حەزی لە مناقەشەی بەسوود بوو کە لەگەڵ برایاکەم دەم جارە دەهاتن بێکە و مناقەشەیان دەکرد ئێمە هەر هەمووان لێ کۆ دەبوونەوە لە ژوورەکە ومان جۆمان لێ دەگرتن یعنی کە دەهات دایم شتێکی پێ بوو کە قسەیە بکا لەوێدا ئەو فۆتۆی کە لە تەنیشتم هەیە هونەر ڕوویایەک و هیوایەکی گەورەی هەبوو بە ئایندەیەکی گەشت بۆ خۆی و بۆ وڵاتەکەی ڕوحت شاد بێ کاکە هونەر
خواه سبوری کسو کارد منداڵەکەت خێزانەکەت بات سبوری کەناڵی گەلی کوردستان بات کە بێگومانین زۆر قورسە کە بتوانین کەسێکی دیکە لە شوێنی تۆ لە ڕانیە دابنێیت بە هەمان چالاک و بە هەمان دڵسۆزی خواه سبوری هەموو ڕاگەیاندکارە و ڕۆژنامەنووسانی هەرێمی کوردستان بدات ڕوحت شاد دەکاتە هونەر مردنێکی سەربەرزانە بوو بۆ شێوەیە کە خەڵک هەموو لایەک شایەتی بۆ دەدەن هەموو لایەک بەداخن بۆت هەموو لایەک مردنی قەرزاری بەڵام خۆشە مردنێکی ئەو شێوەمان هەبێ خواتان لەگەڵ